عنقه ونخرج له يوم بنفسك اليوم عليك حسيبا. أولا بتقوى الله وطاعته ولزوم أوامره وكثرة مخافته، فإن الله مع الذين اتقوا. وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات القربى وينهى. کە تەفرەقە دروست بۆ موسڵمانان لە نێو هیچ هەر میللەتێکا، لە نێو هەر نەتەوەیەکا، هەر ئاینێکا تەفرەقە دروست بوو، ئەو گروپە، ئەو میللەتە، ئەو حیزبە، ئەو لایەنە فەشەل دێنێت. دوژمنانی کورد لە دێر زەمانەوە هەوڵیان داوە تەفرەقە لە ناومانا دروست کەن، کە تەفرەقە دروست بوو ئەو کاتە بە ئاسانی داهاتمان داگیر ئەکرێ، وڵاتمان داگیر ئەکرێ، عەقڵمان داگیر ئەکرێ، ئێمە عەقڵمان داگیر کراوە ئێستا عەقڵمان داگیر کراوە، وڵاتمان داگیر کراوە. داهاتیشمان داگیر کراوە وا قوتیشمان بڕا لە لایەنی عێراقەوە فەرموو حکومەت بەچی موچەی ئەو خەڵکە ئەدەی تۆزە قوتەکەیشمان نەبوو لە بەغا بۆمان ئەهات بەوەیشەوە بە داهاتی ناوخۆیشەوە دوو مانگ جارێک چارەکە موچەیەکتان نەداوە قوتەکەشتان بڕی. ئەم میللەتە ڕەش و ڕووتە باجەکەی ئەدا. من و تۆ باجەکەی ئەدەین موچەخۆری قوڕبەسەر باجەکەی ئەدا خۆ خۆیان باجی نادەن. ئەمە سەبەبی چی بوو موسڵمانان؟ بۆ ئێمە وامان لێهات؟ بۆ ئێمە ماڵ کاول بووین؟ بۆ ئێمە ئەوها باجی ئەدەین؟ ئەمە سەبەبەکەی ئەم حکومەتە و ئەم بەرپرسارەی ئێمە بوو. لەبەرئەوەی یەکیان نەکرد. خوا ئەفەرمێت، اعزە علی الکافرین اذلە علی المومنین اعزە علی الکافرین، ئەفەرمێ ئێوە دەبێ ملکەچ بن لەگەڵ یەکتریا، زۆر بەهێز و شەوکەت بن بەرامبەر بە دوژمنان و نەیارانتان. ئێمە عەکسی، ئێمە ئەمڕۆ ئەم میللەتەی ئێمە و ئەم دەسەڵاتەی ئێمە بە پێچەوانەیە، زەلیلین بەرامبەر بە دوژمنەکانمان. سەرشۆڕین بەرامبەر بە دوژمنەکانمان، بەڵام بۆ ناو خۆی خۆمان بووین بە شێر، یەکتری ئەکوژین، چاڵ بۆ یەکتری هەڵئەکەین، بڕواتان هەبێ موسڵمانان ئەم دەسەڵاتەی خۆمان، ئەم حیزبانەی کە لەناو ئەم دەسەڵاتان، وەڵڵاهی بە بیللاهی بۆ ئەوەی کە یەکتری بشکێنن حەز ئەکەن دوژمن زاڵ بێ بەسەرمانا بۆ ئەوەی ئەمان یەکتری بشکێنن. ئەمە عەقڵیەتی ئەم دەسەڵاتەی ئێمەیە، ئەمە عەقڵیەتی ئەم دەسەڵاتەی ئێمەیە. بەداخەوە، بەداخەوە ئێمە نەمانتوانی لە خیلالی ئەم حوکمڕانی کە کردمان، نەمانتوانی کورد یەک هەڵوێست و یەک دەنگ بێ بەرامبەر بە دوژمنەکانمان، بەرامبەر بە مافی خۆمان. ئەمانە ئەچن بۆ بەغا داوای مافی، لەباتی ئەوەی داوای مافی ئەم میللەتە بکەن، لەباتی ئەوەی داوای ئەو خاکەی کە خاکی کوردستانە و داگیر کراوە، و وڵاتەکەمان بگەڕێننەوە، لەباتی ئەوەی داوای مافی کەسوکاری ئەنفال و ئەو هەموو لادیانەی کە ڕووخا بە دەستی سەدام حوسێن داوای ئەوە بکەن دەچن داوای پارە و پوڵ و مەنسەبیان ئەکرد. هەرچی هەرچی مافی میللەتی کورد هەیە ئەیانکرد بە قوربانی وەزیرێک کە بۆیان دابنێن لە بەغا. حەزەکەم بزانن هەموو مافی میللەتی کوردیان ئەکرد بە قوربانی یەک وەزیرێک و داکۆکیان ئەکرد لەسەرەوەی تەنها یەک وەزیرێک لە بەغا دابنرێ. دەوسە ئەوە بەغاکەتان جوانە چیتان پێمان نەکرد ماوتانە لەوە زیاترمان پێ بکەن. ئینجا بە فیتی دوژمنان بە فیتی دوژمنان خەریکە شەڕی ناوخۆشمان بەسەرا دێنن. ئاگەتان نییە دۆڵی شەڕی ناوخۆ و بە فیتی دوژمنان، چونکە شەڕی ناوخۆ ئەمە نەگبەتێ میللەتەی کوردی گرتووە. بۆیە ئێمە 1000 ساڵە بە هیچ نەبووینە و بە هیچیش نابین هەتا خاوەنی ئەم دەسەڵاتە بین. بە هیچیش نابین، دڵنیابن کە بە هیچ نابین. ئێمە ئاوەها خۆخۆر و نەگبەت بووینە. قازی محەمەد هەر بە خەیانەتی کورد کوژراوە. هەرچی سەرکردە هەیە هەر خۆمان خیانەتمان لە خۆمان کردووە. بۆیە دوژمن کەلێن و درزی خستۆتە ناومان. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ولا تقاطعوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم چاڵ بۆ یەکتری هەڵمەکەن، مقاتەعەی یەکتری مەکەن، پشت لە یەک مەکەن بۆ خاتری خوا. چاو بۆ یەکتری هەڵمەکەنن، وکونوا عباد اللە بەندەی خوان ئێوە، اخوانە برای یەکن، ئێمە برای یەکین، ئێمە میللەتێکین وەڵڵاهی دۆستمان لەسەر ئەم ئەرزا نیە، ئەمەریکایە دۆستی سەر سفرەی ئێمەیە، تورکیایە نەوتی. ئەو نەوتەی کەوا ئێستا عێراق داوای نەوتەکەمان لێ ئەکات ئینجا بوجە و داهاتمان بۆ ئەنێرێ جا کوردی ئێمە ئەڵێ هی خۆم بۆ خۆم هی ئێوەیشە خۆم ئەمە نایخوا. ئەمە نایخوا سەبەبی ئەو موچە بڕینەی بەغا کە بە ڕیشە سپیەکەی نەیخوارد سەبەبی ئەو نەوتەی بەغا لە ئۆستۆی ئەم دەسەڵاتی ئەمەی کە ئەمڕۆ حکومەتی بەدەسە لەبەرئەوەی ئەو نەوتەی هەمووی عەقدی کردووە لەگەڵ تورکیا لەگەڵ تورکیا عەقدی 50 ساڵ نەوتی کردووە ئێ ئەم عەقدە هەڵبوەش ناتوانێت ئەم عەقدە هەڵبوەشێنێتەوە. عێراق داوای ئەو نەوتە ئەکا ئەمیش ناتوانێ ئەم عەقدەی تورکیا هەڵبوەشێنێتەوە کلکی لە مشتی تورکیایە ناتوانێ ئەم عەقدە هەڵبوەشێنێتەوە. ئێ عێراقیش ئەیبڕێ تۆ نەوتی ئەم کوردستانە ئەخۆی ئەیدزیت بە تەنکەری قاچاخ بە ڕێگەی بۆ ڕێ نەوت ئمجا ئەتەوێ بۆ عێراقیش بوجە بۆ بنێرێ ئەمە شتی وا هەبووە کاکە؟ خوا بتان گرێ بۆ واتان لەم میلەتە کرد بۆ واتان لەم خەڵکە ڕەش و ڕووتە کرد فەرموو سە خەڵک بێ مووچەیە بێ مەعاشە دڵنیابە تا دوو سێ مانگی تر تا سەری ساڵیش مووچە نادەن بە چی ئەیدەن بەس پێم بڵێ ئەو بووجەکەیان بە چی ئەیدەن. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله.